گوانتانامۆ سجنیان کردبوو بە تۆمەتی تیرۆر کاتی خۆی لە ئەمریکا بەر بوو، جا کوەیتی بوو، مقابەلە کرا لە کوەیت، دوای زانیان بێتاوانە بەریان نا، بێتاوان بوو. وتی وازیان لێ نەئەهێنای، هەموو ڕۆژێ لێیان ئەیای پێیان ئەوتی بەیعەتێ بە کێیەوە، بەیعەتێ بە کێیەوە، زۆر لە بەیعەتە ترسن سەیتان لێ نەیە. هەموو ڕۆژێ تێریان لێیان ئەوت بەیعەتێ بە کێیەوە، لە ناچاریا وتی کاکە بە ئیمامی ئەحمەدم ماوە. تیان ئەحمەد کێیە؟ وتم ئەحمەدی کوڕی حەنبەل. تیان تاو یەکسەر ڕۆشتن بە خێرایی، جاوانە هاڵێ تاو معلوماتمان دەستکەوت با بڕۆین. لە دوای ماوەی ڕۆشتن هاتنەوە وتیان وەرە دەی هەرچی شتە بیڵێ ئەحمەدی کوڕی حەنبەلمان گرتووە مشتێکی پێوتووە. وتی وەڵا ئەمەنە پێکەنیم ئەوانیش لێیان نەیام ویان بەچی پێکەنی لەو هەموو تەعزیبەی خۆمان پێکەنینمە هاو پێیان کرێتە بە ئەحمەدی کوڕی حەنبەل 1200 ساڵە مردووە. ئەوە نییە کە ناوەکەیان لەم وەرگرتبوو یەکسەر چووبوون گەڕابوون بەدوایە بۆی بیدۆزنەوە، ئیتر دەستیان نەکەوتبوو لە عالەمە ئەحمەدی کوڕی حەنبەل. ئیتر هاتبوونەوە وتبیان هەر خۆی ئەزانێ لە کوێیە، با بڕۆین لێین تا پێمان ئەڵێ، یا بڕۆین هەڵی خەڵەتێنین. کاکە ئەحمەدمان گرتووە دانی بە هەموو شتێکا ناوە، بە تەمای چین و چی ئەکەن و چی ناکەن. ئەی وتم خۆمان زۆر زەوجن. هەر بەڕاستی هەموو ئیستیخباراتی وڵاتان وایە. هەمووی وایە یەعنی کابرا ئەیاننارد ئەیانوت بڕۆ فڵانە ناو بکوژە، ئەمە هەر لەم شۆڕشانەشە کە لەم ناوچانەی خۆمان بوو، بڕۆ فڵانە کەس بکوژە، چەند کەس هەبوو بەو ناوەی کوشت، نەئەچووەوە بدۆزێتەوە کە مەبەستە. باشە چەند کەس هەبوو بەو ناوەیان کوشت. ئەمە بە حسابی خۆیان ئیتر ئیشەکەیان کردووە بە سەرکەوتوویی. جاری وا هەبوو پێنجێ کوشت بەو ناوە هێشتا نەگەشتبوو بۆی کە ئەبوایە بیکوشتایە. ئاوان و خەڵک وا ئەزانێ ئەمانە زۆر بەقوەتن و زۆر موهیمن و هەمووی چەواشە و داما و زەلیلن. وەڵا ئەحمەدی کوڕی حەنبەلمان گرتووە دانی بە هەموو شتێکا ناوە، وەرە تۆش ئیعتیراف کە. ئیتر ئەی وەڵا بەس پێکەنینم بۆ هاو، هیچم بۆ نەهاو بیڵێم. تا دوایی دوای لێیان و کارەبایەکی زۆر وتم کاکە ئەحمەدی کوڕی حەنبەل 1200 ساڵە مردووە باس چی ئەکەن. ئینجا باوەڕیان ناکرد چۆن بەیعەتە بە پیاوێکی وایە. ئەی وتومە لە خەوما دیومە. ئیتر ئەویش دەستی کردبوو بە ئەوە گاڵتەکردن پێیان. دوای بۆیان دەرکەوتبوو داماوی جنێ بەریان نابوو.